ئەگەری لافاو زیاتر بوو تاوەکو ئەمڕۆ سبەی حەزەر واجبە. کاک محەمەد سڵاوت لێ بێ لە کاتژمێرەکانی داهاتووە شەپۆلەکانی بارانبارین چی لێ دێ ئایا هیچ مەترسیەکی لافاوی بەهێز هەیە و شوێنانی کە مەترسی لەسەرە کوێن؟ بەڵێ سوپاس بۆ خوا دیارە لە ئەمڕۆ شەپۆلێکی باشی بارانبارین هاتۆتە ناوچەکانی کوردستان و بارانێکی باش باریوە و ئێستاش کە لەگەڵتانە قسەکەم کاریگەری قۆناغی دووەمی شەپۆلی بارانبارینە لەسەر ناوچەکانی هەرێمی کوردستان و گەرمیان بە تایبەتی دەرکەوتووە و وەک بینین ئێستا بارانێکی مامناوەند بۆ باش دەستی پێکردووە لەگەڵ هەورەبروسکەی زۆر توند ئێمە پێشبینیمان وایە کە ئەمشەو بە درێژای ئەمشەو سبەی بە درێژای کاتەکانی سبەینێش بە هەمان شێوە بارانبارین و هەورەبروسکە و تاوابارانی بەخوڕ و هەوری سوپەرسێڵ لە ناوچە جیاوازەکانی کوردستان دروست بێ و سبەی پێشبینی زۆرترین ڕێژەی بارانبارین دەکەم لە ناوچەکانی هەرێمی کوردستان لەگەڵ هاتنی لافاوی کتوپڕ لە چەم و دۆڵە نزمایەکان و بارینی هەندێک تەرزە لە ناوچە جیاوازەکان و بەتایبەتیش ئەم قسانەی کە ئەیکەم زیاتر ئەگەرەکان بەرەو گەرمیان و سلێمانی و هەروەها ئیدارەی ڕاپەڕین و دەشتی کەرکک و ڕێگای نێوان هەولێر بۆ کەرکک و هەولێر بۆ کەرکک و ڕێگای هەولێر بەرەو مێرگەسوور و سۆرانە. باشە کاک محەمەد بەردەوام باسی هەوری سوپەرسێڵ ئەکرێت ئەو هەورە کەی ئەگاتە گەرمیان و شەپۆلەکە بە توندی دەست پێ ئەکات؟ لە ڕاستی ئەو هەورە پێویستی بە بارودۆخێکی زۆر زۆر گونجاو هەیە و تەحدید ناکرێت کە چ کاتێک ئەکات گەر کەمێک پێش ئێستا لە میدیاکان بینیمان هەوری سوپەرسێڵ گەشتە کەلار بەڵام زیاتر دەشتی کەلاری گرتەوە بەڵام بەهۆی بەهێزی هەورە بروسکەکانەوە ئەمە ئەمانزانی لە ڕادارەکانەوە کە هەوری سوپەرسێڵە و بە شێوەیەکی چاوەڕواننەکراو ڕوویدا بۆیە سبەینە و ئەمشەو درەنگانی ئەمشەو سبەینەش پێشبینەکەین بە کاتی جیاواز هەوری لەو شێوازە لە هەموو ناوچەکانە دروست بێ بۆیە توانم بڵێم سبەی ئەگەری لافاو زیاتر بوو تاوەکو ئەمڕۆ سبەی حەزەر واجبە. باشە ڕێنمایی چی ئەدەن بە هاوڵاتیان بە تایبەت ئەوانەی ڕێگاکانی دەرەوەی شار بەکارئەیەنن یان نزیکن لە چەم و دۆڵەکانەوە؟ وەڵاهی لێرەوە داواکارم لە خەڵکی خۆشەویستی هەرێمی کوردستان و دانیشتوانی گوندەکان بە گشتی بە هیچ شێوازێک ڕێگای نێوان شار و گوندەکان بەکارنێنن و دوورکەونە لەو ڕێگانەی کە خاک خۆڵ و ڕێگای خاکیە و چەم و دۆڵیشی لەسەرە و داواش لە تیمەکانی بەرگری شارستانیەکەم کە لەو پەڕی حاڵەتی ئامادەباشیا بن چونکە زەوی بە تەواوەتی پاراو بووە و ئەگەری هاتنی لافاوی کتوپڕی زۆر بەهێز هەیە لە چەم و دۆڵەکان و باشتر وایە لە ئەمشەو سبەینێ هەموو تیمەکان لە حاڵەتی ئامادەباشیا بن و ڕێژەیەکی زۆر باران پێشبینی دەکەین تۆمار بکرێت لە ئەمشەو و سبەینێ.